برزان ام کاته تان باش هیوا دارم تندرست تان باش بی بابتی امرو من بابتی که پیوسته با کس ناشی و جنگوا پاسی دکین لسر قطیس بونی که بابتا که نام نشانه که بریتی لقطیس بونی گرمی واتا با عربی الانحباس الحراری با انگلیزی گلوبال وارمین استا من دیم بابتا که شیر دکم پاورپوینت که دیل مصر شاشه ما پاورپوینت که قطیزبونی گرمی جیهان و جینگه کردستان گلوبال وارمینگ بابت جیهان و که و گریم گمزانی ویدیو جیل ست رو مارکم بو ایو ای عزیز قطیزبونی گرمی پیناسکی چیه خوکارکانی زیانکان و خوپارستن شوازی خوپارستن لقطیزبونی گرمی قطیزبونی گرمی قطیزبوونی گرمی جیهانی و تا گلوبال وارمینگ دیارده ایشی کشناسی و بریتیل برزبونوی پلی گرمی هوای نزیگ روی زوی. تکرای پلی گرمی هوا لماوی سه سال رابردو دا نزیگه 0.8 پلی سدی برزبوتا و روی آوی اوکیانوس و دریاکا نزیگه 20 سانتی متر برزبوتا و بفروس و هولی هر دو جمسری زوی دستی کردو بطوانه و. امش بود تا هوی گورانی کشو هوای جیهان به جور یک مترسی پیدا کرد و لسر بردوام بونی همو جورکانی جیهان سر سوید. لیره ام دو گرافا که لیره نشانی دادم لسر گلوبال وارمین. گلوبال گرافی لیره از پیشان داده لسال 2000 تا 2100 پیش بینی کردن لسر سیلی ورائی سیناریو فر 2100 اما با سانتی متر چون او تنول کانی لبرجی هوا دن چون دو گوره سال با سوای سال کواتا برجی هوا تنول که جیوازی دیتا ناوا کده بیتا هوی پیز بونی بلام گرافی لای چه پیان گرافی که لسال 1880 و عطاق 1980 ام گرافه پیشانت داده چون استی روی دریاد گوره و سال هر پین سال جارک و اما این دو گرافا گرافی ام ویوکا که لسر شیوی شفوله هر پین سال جاریک داتا که و جیرا و بلام حیلکه این آور راستین که بناوی دادر و توخه که ام پیو انوال سی لیفل چین سالانه بر رجی چند گرا و استی روی دریا ما بس مانه قطیزبونی گرمی سپران و زیانی جنگ و کسناسی سی بوچونی جاوازیان هی بو تفسیر کردنی قطیزبونی گرمی جیه زنین او جیوازی بیرو رای چیه؟ یکم کمالک لزانین دلن زوربونی رجه گازکانی خانی شوشه یعن پلاستیکی البیوت زجاجی گرین هاوس پلاستیک هاوس لحوا دا بطایبتی گازی دو مکسیدی کربون و میثان و کاری سری چی قطیزبونی گرمید ام دو غازا لسرطه سده رابر دودا واتانی زیکی سال لماوبر رجی بونی گازی دو مکسیدی کربون لحوا دا 275 بش لملیون اگداب. بلام. ام رجی استاکه نیزی کیسی 185 بش لملیون اگداب. انا 100 یک زیادی کلدو. جوازی بیرورا. گازی دو مکسیدی کربون سی او تو لحوا دا لانجام سوتانی دارو درخت و پاشماوی مروف و کارگکان و بکارهنانی جارکانی پترول پیدا دید. بلام سرچاوی گازی میسان لحوا دا لچاندینی برنج و آوی بنداوکانه ویا. ولاتا پیش سازیکان بگشتی و امریکا و یابان بتایبتی سرچاوی سریچی گازی دو مکسیدی کربونن. ولاتانی باشوری روشالاتی آسیا و کوچین و تایلند و هندستان و الی آخره که کشتوکالی برنج دکن لگل او ولاتانی بنداویان زور سرچاوی سریچی گازی میسانن. امونه لیره این یکمی بر جیهوات پیشانده لعصمان او و نجیره و که پیدا گتره تروپوسفیر سیری که سن جوانه هوره کن و عصمان ده لعصمان او تماشای او چینی بر جیهوا بکید. او کاری دوام چیه ده جیوازی بیرورا. کمال چیتر لزانهان دالن برزبونوی پلی گرمی هوا دیارده چی سروشتی و ماو رو داده تو دوائی ده گره تو سر دوخ بکوید.
دەڵێن ئەمان کۆمەڵێک زانە دەڵێن هۆکارێکی شتێکی سروشتی زۆر تەبیعیە ڕوودەدا، هیچ مەترسی نییە. بەڵکو جار جارە دەگۆڕێ، لێ گەرمی دەگۆڕێت و چەند ساڵێک بەم شێوە دەڕوات و دوای وەک خۆی دەدێت. ئەگەر ئاورێک بە مێژوو گەرمی هەوادا بدەیتەوە، دەبینی چەندین جار پلەی گەرمی هەوا گۆڕاو و دوای چەند ساڵێک گەڕاوەتەوە سەر دۆخەکەی خۆی. ئەمە بنکەیەکی کەشناسیە، زانکۆی سەلاحەددین دایناوە، بنکەیەکی زۆر زۆر پێشکەوت و زۆر ڕێکوپێکە لە کێڵگەی کشتوکاڵی لەسەر ڕێگای کەرکووک. ئەم بنکە ئۆتۆماتیکیە دانراوە لە نیو مەتر ژێرزەویەوە تاکو بەرزای دە مەتر لە هەوادا هەموو تخمەکانی بەرژی هەوا تۆمار دەکات و ئۆتۆماتیکیێن و بە وزەی خۆر ئیش دەکا ئامێرەکە، هەموو تۆمار دەکا لە ناو میمۆریەکەیدا و دوایی دەست کۆتایی مەنگتوانی زانیارەکانی دەوەربگرێت. هۆکاری سێم چیە لە جیاوازی بیرورا؟ کۆمەڵێکی تر لە زانایان دەڵێن هۆکاری بەرزبوونەوەی پلەی گەرمی جیهانی هەوا دەگەڕێتەوە بۆ ڕەشەبای خۆر، واتە سۆلەر ویند. ڕەشەبای خۆر چییە؟ بریتیە لە دەرچوونی تەنۆلکە بارگەدارەکان لە خۆر، وەکو ئەلکترۆن و پرۆتۆن و هەروها تەنۆلکە سەرەتاییەکان. ئەم تەنۆلکانە وەکو ڕەشەبایەکی تون بە بۆشاییدا بڵاو دەبنەوە بەرەو زەویشتێ. لێرە ئەم وێنەیە لە شەقڵاوە ئەگە سەر چیای سەفین بکەوی بەپێ شوێنێکە پێی دەگوترێ ڕەبەن بۆیە یا خۆت شێخ حوسن ڕەحمان، کە لە شەقڵاوەیە، شوێنێکی سەیرانگای زۆر زۆر خۆشە. پێویستە هەموو گەنجێکیش هەولێر بچێ سەردانی بکە بۆ خۆشی بزانێت چۆن، و شوێنەوارێکی مێژوویشە و گەشتیاریە. هەر بەردەوامی لەسەر هۆکاری سێم، ئەم کۆمەڵە زانە لەگەڵ هەندێک گەردوون ناسان دەڵێن جاران پێکاتەی ڕەشەبای خۆر سۆلەر ویند بە شێوەیەک بوو کە دەهاتە ناو هەوای دەوری زەوی لە بەرزایەکی زۆر جۆرە هەورێکیان دروست دەکرد. ئەم هەورەش دەبووە هۆی ساردبوونەوەی هەوا و هاوسەنگی ڕادەگرت. بەڵام ئێستا ئەم جۆرە هەورانە دروست نابێت، چونکە پێکاتەکانی ڕەشەبای خۆر گۆڕاوە، هەوا سار نابێتە و گەرمیەکان بەردەوام لە بەرزبوونەوە. ئەمەش بنکەیەکی کەشناسی کەیە ئۆتۆماتیکیە کێڵگەی توێژینەوەی کشتوکاڵی، سەنتەری توێژینەوەی کشتوکاڵی لە عنکاوە لەوێ دانراوە هەموو زانیاریەکان، هەروەک گوتم لە قۆڵیژ نیو مەتر لە جێرزەوە تاکو بەرزایی دە مەتر هەمووی تۆمار دەکا و ئۆتۆماتیکی یەن دەتوانێت بینێرێ بۆ بنکەی کەشناسی لە هەولێر سەر بە وەزارەتی کشتوکاڵە. قەتیسبوونی گەرمی کاردانەوەیەکی نەگەتیڤی هەیە لەسەر کەشوهەوای جیهان، و لە هەندێک ناوچە دەبێتە هۆی بارانبارین و هەوجای بارانبارین دروست دەبێت کە دەرەنجامەکەی وێرانکردنی شار و شارۆچکەکانە بەهۆی دروستبوونی لافا و هەروەها وێرانکردنی بەڕووبوومی کشتوکاڵیە، کە ئەمانەش هەمووی دەبێتە هۆی کاردانەوەی خراپ لەسەر باری ژیان و گوزەرانی خەڵک و ژێرخانی ئابووری ئەو ناوچەیە تێک دەدات. لە هەندێک شوێن و ناوچەی تر دەبێتە هۆی کەمبوونەوە و نەمانی باران، کە ئەمەش دەرەنجامەکەی وشکە ساڵی و پێنەگەیشتن و نەبوونی بەرووبیمی کشتوکاڵێ ستراتیجیەکانە وەکو گەنم و جۆنۆک. نەمانی کژوگیا لە دەشتاییەکان و فراوانبوونی بیابانەکان و وشکبوونەوەی ڕووزەوی بە شێوەیەک بایەکی سووک هەڵ بکات دەتوانێت تۆز و خۆر هەڵبگرێ و خۆر بارین دروست بکات. ئەمە لە ئەدەر ئەنجامی وشکە ساڵی سەیریکە ڕووی زەوی تی لەهاتەوە لە بەر نەمانی ئاو بە وشکە ساڵی، یعنی کەمبوونەوەی ئاو بۆ شێوەی یارسەر ڕووی زەوی دەدێت، کشتوکاڵی لێ دروست نابێت. خۆربارین چییە؟ خۆربارین لە خۆیدا دیاردەیەکی زۆر زیان بەخشە بۆ باری تەندروستی و مرۆڤ و ئاژەڵ و نەشوون نمایەندەکردنی دار و درەخت و بۆ بەرووبوومە کشتوکاڵیەکان و پیسبوونی ژینگە. پیسبوونی ژینگە گەلی هۆکار و زۆر و ڕووەڵەتی هەیە، بەڵام لە ڕووی کەشناسیەوە خۆربارین دیاردەیەکی سروشتی سەرەکی پیسبکردنی ژینگەیە. ڕاستەوخۆ مرۆڤ دەستی تێدا نییە لەم جۆرە پیسبوونە، بەڵکو ناڕاستەوخۆی مرۆڤ دەستی تێدایە. چۆن چارەسەری دەکەیت؟ تاکە ڕێگا بۆ چارەسەرکردنی خۆربارین بارانبارینە و نەهێشتنی بوون بە بیابانە لە ڕێگای بەربەستکردنی بە چاندنی دار و درەخە لە دەرەوەی شارەکان و ڕێگاوبانەکان و دروستکردنی باخ و باخاتە لە ناو شارەکان. ئەم وێنەیە
عاصفەیەکی ترابیە هەودایەکی خۆربارینە کە دەبینی وەکو شاخێک ئەمە خۆڵە دێت عەلی کە دۆڕەشە باەکە ئەو خۆڵی لەگەڵ خۆی دەهێنێ بەڕەڕوو ئێرە دێرێکێک لە شارەکانی ڕۆژاوای عێراق ئەمێنێ لە 26/5 گیراوە. بەردەوام بین لەسەر چارەسەرکردنی دروستکردنی باخ و باخا لە ناوشار و لە ناوشاری هەولێر بە تایبەتی باسی هەولێر بکەم کە پارێزگای هەولێر بەردەوام ئەنجامی دەدا جێی پێزانینی هاوڵاتیان و ئەم کارە گرنگە بەرز دەنرخێت بە مەبەستی جوانکردن و خاوێنراگرتنی ژینگەی کوردستان. پێویستە لەسەر بەرپرسانی ژینگە بەردەوام هانی بەرپرسانی هەموو شار و شارۆچکەکانی کوردستان بدات بۆ کارکردن، چونکە جوانکردن و خاوێنراگرتنی ژینگە ئەرکێکی هەمووانە. لێرە ئەمە وێنەیەکی شارۆچکەی چۆمانە کە سەر بە پارێزگای هەولێرە لە کاتی بەهاردا گیراوە، سەیری کە چەند دیمەنێکی جوان و سروشتی هەیە بە ئەم ژینگەیە ڕابگرن و پارێزگاری بکەین. بۆ پاک و خاوێنراگرتنی ژینگەی ناو شارەکانمان داوا دەکەین کە کارگەکان بە شێوەی شارستانیانە و بەکارهێنانی ڕێگەکانی زانستی کاریان پێ بکەین. ئێمە داوا ناکەین کارگەکان دابخرێن، بەڵکو دەبێت زۆر بکرێن، چونکە ئابووری کوردستان لەسەریان بەندە و سەرچاوەی دروستبوونی کارە بۆ هاوڵاتیان لە کاتێک کە ئێمە زۆرینەی گەنجەکانمان بێکارن. ئەمەش بنکەیەکی کەسناسی هەیە لە شارۆچکەی دێگەڵە لەسەر ڕێگای کۆیە دانراوە کە هەموو زانیاریەکان تۆمار دەکا بە شێوەیەکی ئۆتۆماتیکی. ئەمەش هەر بە پاتری ئیش دەکا ئەمەیە مانگانە دەتوانی بە لاپتۆپ داتاکەی دەوەربێ. چارەسەرکردنی پاشماوە و زبری ڕۆژانە بە شێوەیەکی زانستیانە و هاوکاریکردنی هاوڵاتیان دەبێتە هۆی دابینکردنی ژینگەیەکی خاوێن و جوان. لە کوردستان ژینگەیەکی جوانمان هەیە، با هەموومان بەیەکەوە هەوڵ بدەین بۆ پاکڕاگرتنی و پاک و خاوێنیش لە باوەڕدایە. ئەمە هەر ئەو شوێنە گەشتیاریەیە کە باسم کرد کە لە شەقڵاوە بچیتە سەر چییە، وێنەکە لەوێەوە گیراوە بەرەو شەقڵاوە لە خوارەوە شاری شەقڵاوە بەدی دەکرێت. سەرەتای شاری شەقڵاوە نیوەی شاری شەقڵاوە دیارە لێرە سەرکەوی کانیاوە و شوێنێکی گەشتیاری و هەروەها شوێنەوارێکی زۆر زۆر خۆشی هەیە. زۆر زۆر سوپاس، شوکران، تانکیو، ساڵن داوای نەبردن تا لێرەکەم کە درێژ بوو بێ بابەتەکە و هیوادارم سوود بەخۆش بێ و هیوای تەندروستی بۆ هەموو لایەک دەخوازم و سوپاسان دەکەم.